What's up guys? Welcome to Learn and Explore. من ڕاستیم خۆشحاڵم کە گەڕامەڵەتان لە ڤیدیۆیەکی نوێدا. ئەم ڤیدیۆیە بەشی پێنجەمە لە زنجیرەی عەلی بابا و Let's get started. لە ڤیدیۆی پێشتر باسی ئەوەمان کرد کە مۆرجیانا ئەڕوات دەرگای ماڵەکانی تر هەمووی مارک ئەکات و با لەم ڤیدیۆیە بزانین چی ڕوایات. Chapter 5 The Chief Arrives. چاپتەری 5 سەرگەورەکەیان ئەگات. با بزانین سەرگەورەکەیان ئەگاتە کوێ. یەڵا. Morgiana marks every door in the street. Morgiana marks every door in the street. مۆرجیانا هەموو ماڵەکانی شەقامەکە مارک ئەکات یان دیاری ئەکات. بەو شێوازەی کە لە وێنەکەیا ئەیبینن بەو شێوازە هەموو دەرگاکان دیاری ئەکات. When Arshad arrives, he can't find Ali Baba's house. When Arshad arrives, کاتێک کە ئەرشەد ئەگات، he can't find Ali Baba's house. He can't find Ali Baba's house. ناتوانێت ماڵەکەی عەلی بابا بدۆزێتەوە. کاتێک کە ئەگات سەیرەکات هەموو دەرگاکان مارک کراوە و نازانێت کامە ماڵی عەلی بابایە. He visits the cobbler's shop. سەردانی دوکانی پینەچیەکە ئەکات and gives 3 gold coins to Baba Mustafa. و 3 پارەی ئاڵتونی ئەیات بە بابا مستەفا. The cobbler takes him to Ali Baba's house. The cobbler پینەچیەکە takes him to Ali Baba's house. ئەیبات بۆ ماڵەکەی عەلی بابا. Arshad looks carefully at it. Arshad looks carefully at it. واتە ئەرشەد بە وریاییەوە سەیرێکی ئەکات. بە وریاییەوە سەیرێکی خانووەکە ئەکات، دیارە بۆ ئەوەی کە دواتر لێی تێک نەچێت. Later, Arshad comes back in different or no. هێشتا لێرە بووین. Okay, let's get back here. He doesn't mark it. He does not mark it. واتە دیاری ناکات. وەک ئەو برادری پێشتر ناڕات دیاری بکات، تەنها سەیرێکی ئەکات و بۆ ئەوەی کە لێی تێک نەچێت. Morgiana is watching through the window. Morgiana is watching through the window. Morgiana لە پەنجەرەکەوە سەیر ئەکات. Okay. Later, Arshad comes back in different clothes. Later, دواتر، Arshad comes back in different clothes. ئەرشەد بە جلوبەرگێکی جیاوازەوە ئەگەڕێتەوە. He knocks on Ali Baba's door. He knocks on Ali Baba's door. واتە لە دەرگاکەی ماڵی عەلی بابا ئەیات. Knock واتە لێی ئەیات کە مەبەست لە تەقەی دەرگایە و مەبەست لە دەرگادانە. ئەوە پێ ئەوترێ knock. All right. I am an oil merchant. I am taking my oil to a town far away. Can I sleep here tonight? He says. ئەرشەد ئەڵێت I am an oil merchant. من بازرگانێکی ڕۆنم. Oil واتە ڕۆن، merchant واتە بازرگان. I am taking my oil to a town far away. من ڕۆنەکەم بۆ شارۆچکەیەک ئەبم کە لێرەوە دوورە. Can I sleep here tonight? ئەتوانم ئەمشەو لێرە بخەوم؟ Ali Baba is a good man. Ali Baba is a good man. عەلی بابا پیاوێکی باشە. Of course, he answers. وەڵامی ئەیاتەوە ئەڵێت Of course, بە دڵنیاییەوە. Leave your oil jars behind my house and come in. Leave your oil jars behind my house and come in. گۆزەی ڕۆنەکە یان گۆزەکانی ڕۆنەکەت لە پشتی خانووەکەمەوە دابنێ و وەرە ژوورەوە. جار بە مانای گۆزەیەت. با بزانین دوایەوە چیە بێت. Arshad leaves the 40 jars behind the house. Arshad leaves the 40 jars behind the house. واتە ئەرشەد 40 گۆزەکە لە پشتی خانووەکەیەوە بەجێهێڵێت. One jar has oil in it, but there are thieves in the 39 of the jars. One jar has oil in it, but there are thieves in 39 of the jars. One jar has oil in it. یەکێک لە گۆزەکان ڕۆنی تیایە. But there are thieves in 39 of the jars. بەڵام لە 39 گۆزەکەی ترا. دزی تیایە. When I knock on the jars، Arshad tells his men quietly، ئەرشەد بە دەنگێکی کز یان بە هێواشی بە پیاوەکانی ئەڵێت، When I knock on the jars، کاتێک کە لە گۆزەکانمما، Come out and kill Ali Baba. Come out and kill Ali Baba. وەرنە دەرەوە و عەلی بابا بکوژن. Then he goes into the house. دواتر ئەڕواتە ناو خانووەکەوە. مەبەست ئەوەیە کە ئەڕواتە ماڵی عەلی باباوە. Later, Morgiana visits the jars. Later, دواتر، Morgiana visits the jars. مۆرجانا یان مەرجانە سەردانی گۆزەکان ئەکات. She needs oil for her lamp. She needs oil for her lamp. پێویستی بە ڕۆن هەیە بۆ چراکەی. دیارە چرای ئەو سەردەمە بە ڕۆن ئیشی کردووە و ئەمیش پێویستی بەوە بوو کە کەمێک ڕۆن بێنێت و بیکاتە چراکەوە بۆی ئیشی پێ بکات. Lamp بە مانای چرایەت. Is it time? The thieves ask. دزەکان پرسیارەکەن Is it time? واتە کاتی خۆیەتی یان کاتی ئەوەیە کە بێینە دەرەوە مەبەستی ئەوەیە. No, wait, she answers. ئەمیش کە مەرجیانایە وەڵامیان ئەیاتەوە ئەڵێت No, wait. نا چاوەڕێ بکەن. She puts hot oil in the jars and the thieves die suddenly. She puts hot oil in the jars ئەم ڕۆنی گەرم ئەکاتە ناو گۆزەکانەوە and the thieves die suddenly و دزەکان بە خێرایی ئەمرن. واتە ڕۆنی گەرم ئەکاتە ناو گۆزەکانەوە و یەکسەر ئەیان کوژێت. When Arshad comes and knocks on the jars, nobody answers him. When Arshad comes and knocks on the jars, کاتێک کە ئەرشەد دێت و لە گۆزەکان ئەیات، Nobody answers him. کەس وەڵامی نایاتەوە. Hey, my men are all dead, he cries. He leaves very quickly. Hey, my men are all dead. My men are all dead, he cries. هاوار ئەکات و ئەڵێت هەموو پیاوەکانم مردوون. He leaves very quickly. He leaves very quickly. واتە بەخێرایی بەجێهێڵێت. دیارە بەخێرایی ئەو شوێنە بەجێهێڵێت. بەم شێوەیەش بەشی پێنجەم کۆتایی هات. تاوەکو ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.